بەڵێزان دی یاە دەماوێت گفتوگوبکە ئەم ڕۆلە ناویینی ڕۆژدا سەبارێت بەو داهاتتە یاخود بەردەوام چەندین کۆمپانیا لە هەرمی کوردستان بە تایبەت کمپانانیاییسۆ بەردەوام راپرتتیی خۆی بڵاو دەکاتەوە بارەت با فرۆشیینوت و زیادکردنی داهات بەڵامەوەی کە دەیبیین زیاتر با لا دوو ڕۆژە کا مشتوم ڕیێک هەم لە ناو هاوڵاتیان هەم لە ناوی دیکان یاخود لە ناو بەرپرسانەوەی کەلێ سادا دەکرێت یا نەمانی 400 ملیارد دیینارره کە لە ماوکانی رابرردو دا حکوومتی ناوەند بۆ تەواوکاری موچی مانگی دوانزەی ساڵی رابرردو مانگی یک دی نرد و بەڵام دواتر ناڕزایی دەربین لەلاەن چەند پارلمانتێک و چەند کووتلێککی عراقی لەوبوو کە دوابخان دەخرێتە سرەر هەژماری بانکی و بەڵام دواتر آخر بڕار هەر دررا و ئەو پارەیەخرا سەر هەژماری بانکی و و باسیشرا کە بۆ تەواوکاری موچێ و دەبێت تەنها لە چوارچەوەی موچە دا خرج بکرێت بەڵامەوەی کە لە ئستادا باز دەکرێ و بەپی سەرچاوێکی ئاگدار سەبارەت بەو بابەتە کە 400 ملیارەکە دیارنیە و نازانڕێت چۆن خرج کراوە بەڵام حکوەتتی هەرمیش باسی دەکات کەوان بۆ تەواوکاری و دابشکردنی موچ خرجیان کردووە و خستیانەوە سەر هەژماری بانکی م لێسادا گفتوگوی زیاترەکەم لەگەڵ میوانەکەم بۆمە بەسە بەڕێ زوری حسیین سەرۆکی ێکخراوی در بۆ زانانیارری نەوت لە ئەستودیەکانمان لەگەڵمان میوانە کاگووری ئاسپاس بۆ بەشداری کردەدەام ڕۆ لە ناویین ۆژ لەگەڵمانیت دەمەوێت سەرجد بزانم سەبارەت بە دوو ڕجیاوازی هەیە و مشتڕی هەیە همم لە نێوان خەکدا همم لە نێوان بەرپرسانددا سەبارەت بۆ 400 ملیارد دییناری کەهات بۆ تەواوکاری مچە سلااو لەبەرستستان سلااو لە بینەرانی بە ڕێزی ئەRTش بەڕاستی یانانی ئەگەر ڕونکننوکی ۆزاری دارایی بەوردی بخوێنیتەوە گاپێکی زۆر گەورە ئە بیننییانی ئەوەی کە یەک تۆز شارەزابێ لە دۆخی نوتی هەرمی کوردستانتیئگا گاپێکی گەورە بۆشایکی گەورە لەم سابی وەزارتی دارایی هەیە. سابەکە پەیوەستە بە وەزاری دارایی زایدن وەزارتی سامانە سروششتەکانن و جۆری ماماڵەکردن لەگەڵوداهاتی نوتەیکێتەوە بۆ هەریمی کورسستان لە ڕێگەی ئارتی بانکەوە دووبارە یعنی آخرژماری وەزارتی دارایی بە کورتیەکەی ئێمە دوو بژارتەمان هەیە، ئەوەی خڵکگومانانی هەیە ئەوەی مەمثلن هاوڵاتیان گومانیان یل لەوەی کە ئەم 400 ملیاردیننارە دیار نەماوەیان جۆرێک لە جۆرەکان بۆ پرۆسیکتر خشراوە. حقیقەتی تێداە بە دوو باڵگەیانی بە دوو حڵت توانی ینی لە رەحساابیەوە ئەمە ڕونکەیتەوە. یەکەم ئەگەر ئێمە داهاتی مانگی راابردو یعنی عادەتیۆ ینی کە نەوت ئەفرشتدااتتی مانگی ڕبررد و وەرەگیری لە یارریمی کوردستان مانگی ڕبرردوو بەلایانی کەمەوە 4 میلیون فرۆشتووە یانی فەرمی ئە دااتای 4 میلیۆونی فرۆشتووە و ئەگەر یەحساباتەکە بەوردی بکەیت400 م میلیون دلاری بوو ئەمێنێتەوە. ماقول لە وەزارتی دارایی 250 میلیون دلاری ڕادست کراوە ئە باقی پارەکەی تر چی لهات خۆمە پرسیارێکەکەبێ حکوومەتتی هەرێمی کوردستان وەڵام بااتەوە. ئەگەر حکوەتی هەرێمی کوردستانیش ئەم مانگە نوتی فرۆشتووە یعنی بۆ مانگی سێ50 میلیون دلار ئەبێ بخات راادستی وەزارتی دارایی بکە لە ڕێ وەزاری سامەە سروشەکان و لە ڕێ ئارتی بانکەوە، بەڵام دوباره بۆ70 میلیۆن دلار یان ڕدەستی وەزارتی دارایی کردو واتا، بە هەر جۆرێک حسااببی بکەی گاپێکی گەورە لن یعنی ناڕونەیەکی گەورە بۆ شایکی گەورە لە نحساباتی وەزارتی دارای حسااتیزار سامنە سروشەکانە هیاکەسی میلیۆن دلار لەم بین نیاون بووە ئەمسی میلیۆن دلارە ئەابیا حکوومەتتی یاریمی کوردستان گرنگە بۆ هاوڵاتیان یاریمی کورسستان ڕونکاتەوە بۆچی بەم ششکڵ بۆ ئایا گەر بمەلەررزەکەی توکییا و پێویستە ڕوونی بکاتەوە. بەس قەری کۆمپانیەکانیان داواتەوە پێویستە ڕووی بکاتەوە. خۆی وەذای دارایی حقیقەتێک لە قسەکانیان هەیە ئەڵێ ئمە چه ملیارەکەمان داوە بە تەوکاری موچە بەڵام ئەگەر 400 ملیارگە درراوە بە تەواوکاری موچە ئەی ئەو داهاتەنادیارەی کە ناتوەتە سرخسای وەزاری دارایی، بۆچۆ ڕۆشتووە وە بۆ کێ خەرچراوە وە چۆ خەرچکراوە کە ئەمە گرنگگە وەزارتی سامانە سروشیەکان حکوومەتی یاریێمی کوردستان ڕۆنی بکاتەوە من ئەمێ بە تووو بە هاوڵاتی وەڕێزیش بڵێم حساباتی وەزارتی سامانە سروشەکان نەقسێکی تێدایەوە 1970 ملیۆن دلار بۆ 1300 میلیون دلار دیار نیە پێویستە، ینی حکوەت ێریمی گووسان ڕووکردنەوە لەسەر ئەم پرۆسێبداوە هاوڵاتیانی خۆی لانیکەم قەنەعات پێ بک کە بڵێ هاوڵاتیەکانی من ئەم پارێ بوو ئەم بەشەی خەرجی ئێمە ڕۆشتووە لانیگەم بڵێ پارکە دیار نەماوە. باش،تەواتە کاگوورییا، ئەگەر ئەم 400 ملیارە هاتە بوو کە ئەوان وەکوباسی دەکەن و خسەیانەتە سەر هەژمارێکی بانکی یاخود بۆ تەواکاری موچە، بۆچی تا باز نەرا نەوت تا 400 ملیارەکە دیار نەماوە هیچ ڕوونکردنەوەی ان لەسەر ئەوەوەە دکەم 400 ملیارە بۆ تەوکاری موچە بەکار هێنراوە خج کراوە. خۆی گرفتی ئەوان ئەوەیە ڕاستە 400 ملیارەکە هاتووە و ئەگەری زۆریش ڕاستەم 400 ملیارە بۆ تاوکاری موچە یعنی خچکراوە بەڵام، ناڕۆنی و ناڕاستی ئەوەیە کە پارەی نەوت ناتو و سەرخەزێنی وەزارتی دارایی، باشە پارەکە ئەو بڕە پارەیەکە لە بری 400لیارەکە دایان ناوە کەس نازانێت چی لاتەوە بۆ چە ق ساابێکی بانکی ڕۆشتووە و چۆن مامەڵی پێوەکراوە بۆیە حکوومەت یاریمی کوردستان وکوو هەموو شتەکانی تریش ویسیان بە ناڕوونیەکی بە پرۆسەیەکی خراپ ئەم ئەم دۆخه بە